بەوبەختیمە لەو ڕۆژە شروع بووە سەرم بەرقیە لە پێگەی. وەرە بەوبەخت ئاوارەمانیان کردیە. تخوا بژی حەیف ئەوە نەوێ تخوا چۆن قەزای سەرو ماڵم نەخم لەم خوا ئەی ساز منە ئەم ساز منە سازەکەی من سازەکەی من لەوانیە قسەیکەی ئەی هاوار کاوە ڕەحیم هاوسامان ئەزانی بەوبەختە ئەو عەبدە چووە بۆ زەماوەند خاس گوێچکەی نا لای بڵنگۆی ئورگێک مورگێکە و بێچارە کەڕ بووە. هەر وازە دەی هەر جیدوازەکە هێزە مەردم کەڕەغا. ئێژن دەوای ژی نایە ئەمرێ لەم بەینە. کاش بمزانیای ئەمرێ. کیا وردی کاش بمزانیای کیا من ئەژم ئاشناو نیە لێ دارە بەرقا بژین بەرقەکەیان قەت کەن بەڵێ بەخوا ئەزمان بەخوا ئەزمان. فەرق چەند نەفەر قەت کا کەن. جەلال هاوسامانە. جانۆ دوانە. ئەرێ بەخوا ئێژم بی وەل ئێژم چی وەلێ لە کەس. واقوڵمە بوو داکا چی لە واقوڵمە بوو داکا. لیوانەکە. نەداوریا؟ نا. نای هەی. بیخۆ ئاخر لاوە ناخ یان نیە بیخۆ. ماوە نەزەماوە تویش. بیخۆ لایوە. فەرموو. نوش گیانەوە. ئای باوکە سوزان مخوا خراپ بوو گاوا. چۆ؟ ئاخ. وتم کەماوە گوڵ بخوا بۆ دیانە لە خراوە گەنم خوا. گەنم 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 گەڕەجوو گەنم گەڕە گەنم گەڕەجوو. گەنم گەڕەجوو ئەخوێنی ئمڕۆ؟ تەمامە گەنم گەڕەجوو ئەوا ئەوانەژن گەنم گەڕەجوو دروستەکەی خوێنم گەنم گەڕەگوڵە وام گەڕەگوڵ. بەرقێ لە ئاوڕومانیان بریا. باش هەرچی کە خوێنیم هەر قۆخ تاوردیە قۆخ قۆخ ئێژن بۆ سا خازە. مانم دەچین هەر ماڵی دوام نەگیفان و نەداوریا؟ نا. پێ خازە زوو گەلاوە. خازە با. بێسە با ئیمتحانی گیگەم. گەرمە؟ برا من کوکم تۆ چە؟ ڕیزەی کۆک نیم بێسە زیقەی. هەسە با بڕیم زین خوا لە کوینە ڕۆشنایکمان بۆ کاتەوەی مڕۆ وەدەسە مردمەوە ئاخر بجە ئەم بەرقی ئەم کورگ و مرگ و ئەمە ئەنجەت خێدان دابی. خەزە با. خۆ خەزاوە نەخەم لەسەر و ماڵم. ها. شتێکە فولکلۆر و شتێکە خۆمانی و خەزە با. چات خوا بژی بووکی. بۆ بەختی من لە ڕۆژە شڕبووە خێمان دام ئورگ و کورگ و شرا. لە کوێوە شڕۆکەی مراکەم؟ هەر لە مەحەلە و شانی پیاگم دەین ئاخرێ گەینە کوێی. بڕین. بێرەو. دابرا قاوێکە بانگێکە ئەی هاوارەی دایە پێدا پێشکەم ئەمە خوایەکە دانێ بێتە دەرەوە دەی زووکە دەی دەی. ئەی هاوار چەنێ قاوگەم؟ دەی. ئەرێ برا کەسی بیکار نەوێ کەسی کرانشین نەوێ کەسی وەدە ساحێ ماڵ خراوگیری نەکروێ کەسی عالەم دەور و زەمانە کەسێ کەنیش باشووی کەسێ ژن بێرێ بۆ کوڕەکەی کەسێ خۆشی لە دڵیاوێ کەسێ قەش نەشکایەتە پای ئەوێ کوتین هەڵپەڕێ. کەسێ وەدەست گرانیەوە نەناڵێ کەسی بانە نا. بان چەپ ماڵی. خەجاڵەت بیکوتە. شەپوکیە. هەی گەنم گەڕە گوڵ وەی پشتم ژاناکە. گەنم گەڕە گوڵ وەی پشتم ژاناکە. سلام براکەم. حەسەنەوەن. خۆش سلامەتن خۆشن؟ قوربانت. ئاغای وای کوتن؟ نا نایکوتین. نا ئەوێ ماکوتی. ئەی چاکەین؟ دەی بیکوتن ئاغا. بۆ چه بیکوتین؟ دەورێکیش بۆ منێ کوتن؟ چەس خۆشیە دڵتا؟ نەوەڵا خەفەت دامی گرێ چەمەری بکوتن. چەمەری هین ئورگ و کورگ و شەز ئەمە ئێمە چیتە؟ چەمەری ناگوتین بێرە بێرە. ئا بێ باش ئاغا بیکوتن بووم. چە؟ قەرزارم بیکارم نەدارم لەسەر کارم بۆ خۆی دەست ژنێکم کرد خاس. خاس. دەزورانی ژنێکم کرد بۆ خۆی هەر دەزورانێک من دەمیان کرد لەسەر گاوتیان بوو چە متەهلی. لە من بەوبەخترە. دیان متەهل دەرەکەی نشم بێرم جا ڕاستیە. ڕاستیە. بێرم بێرم ڕاستیە. ڕاستیە. بێرم ڕاستیە بوو کاکەو. چەنێ بیکوتین بوت؟ هیمە پەنجات من. ئای خوا ئەمرۆ پێ نا پەنجات من. هەزار جار ماڵ یاوا چەپک چەپە گوڵ لە بانین دریاژی خەچاڵەکەی شکانیەوە. شکانیەوە ئەی کڵاو قرمزیە. بێرم بێبەرەو. ڕاستیە. بێرم بێسن، ڕاستیە. بێسن. دەستماڵ دەست. ئامادەی؟ ئەی خوا بتگری هەمیشە مسەلەحەوە دەستماڵ. من ئامادە؟ فقط تیکەی شاد و بەگرم دانم چاگەی. هەرچی ڕۆژە دە دەسە لێرە و دێ ڕۆژێ پەنجات من هەڵەپەڕم فقط. خوا. هەر کارم هەڵپەڕکەوە. بەخوا مەرگیانمانەیەوەس. بێسە بێسە بێسە. سازەکەی من خراپ بوو. بێسە، عولە عول. ونادی بۆ ساڕاو عولە عول. چێژی تو؟ سازەکەی من خراپ بووە دوژمن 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 بوو نەزەکەی. خێر بەرقی خێر بەرقی. دووازە و خەزای خم لە پەنجا دانە ئورگ و کورگ. ئەژەی دزگیری بن ببانیەوە ئەژەی هەیناکە دزگیری بن ببانی. هەینا. ئامادەی ئامادەی ئامادەی. بێسن بێسن بان فلاس دارم. لە ئەنە و فلاسگە توش ئاڕوو بەر. بێسە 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 بێمە کەسی دەودا خاس. بیکار نەوێ کەسی کرانشی نەوێ ئەمە. کارەکەی ما. ئەی وەیلە یە من پەنجات منەکەم بەنەوە خاسە پەنجات منەکەم بەنەوە چی بیشێ چی بیشێ بیزە بیزە ئەی وەیلە چی بیشێ چی بیشێ ئەی خوا بوویتە بە هیچ مەکس پەنجات مکارم منەکەم بەنەوە بیزە ئەمە گشت دوعای شەڕ و بەرخیە لە پەنجات منەکەم بەنەوە پەنجات من بۆ پەنجات من وینە بە هیچ یاگە ئەی باوکم دابی کوتە بەشکەم خازی نەوەڵا پەنجات منەکەم بەنەوە پەنجات کاکە گیان وەتە ڕای بدین بوو چۆن پەنجات منەکەم بەنەوە ناخۆمەکەم خۆی دەوڵەکە دانەدڕم دەوڵەکە دانەدڕم چێ دەوڵەکە دڕنی پەنجات من بەنەوە پەنجات منەکەم بەنەوە پەنجات منەکەم بەنەوە سازەکە دانیشن پەنجات من ئای واوەیلا ئاوزا بەراوزا خازە خازە ڕاو پشتمیان هەلپ چێ ڕاو پشت سەد منم دابیدان سەد منم دابیدان سەد منم کاکە ئامەزامە چی بەگەی گوم کردیە سەد منم دابیدان خۆ دەزانی من چۆن تاڵە دەوڵە کوم گوایە ئەونە لیاقەت نیە پیا سەد منم دابیدان سەد من عزە دوو گازە کەسێکی تێدا ڕاتە بێت.